ئەم بەرنامەیە بە سپۆنسەری کۆمپانیای دیناری عێراقی پێشکەش دەکرێت. ئازیزان و خۆشەویستان بینەرانی کەناڵی دیمان سڵاوی خواتان لێبێت. بەڕێزەکانم خۆم بە خۆشحاڵەزانم ئەم شەویش هاتمەوە خزمەتتان لە هەڵخەیەکی نوێی بەرنامەکەتان بەرنامەی ئاوازێمە بە هاوکاری دوو هونەرمەندی بەڕێز دوو هونەرمەندی خۆشەویست کاک سعدون کاکەی با فەرمە بوێرە. بەخێراتیت سەرچاوم سەرڕەحم بەخێرای سەرچاوم گەورە کردین بەخێر سەرچاوم فەرموو ئەلوا دانیشە. هونەرمەند کاک قاسم هەورامی با فەرمێ. کاک قاسم ژیان بەخێر بێت گەورە کردین بەخێر سەرچاوەکانم سەرچاوم سەرڕەحم. خۆشەویستان ئومێدەواری متوانین ئەم شەویش تۆزێک خزمەتی ئێوە بکەین بە هاوکاری گروپی موزیسیانەوە بەڕێزانە گروپی هەڵپەرشەی ئەستێرەکان بتوانین ئەم شەویش جێدەستمان بەجێ بێڵێن لەسەر خەرمانی ئەرشیفی هونەری کوردی. هیوای تەمەند درێژی بۆ هەمولایەک چاوەڕێی بەرهەمی خۆش بن. ئەنجا بەخێراتن کاک سعدون ئەگەرە و مایکە بگری بێ دەستەوە زەحمان نەبێ. ئەم شەو گەرماو نییە؟ باشە جۆ باشە جۆ باشە؟ پاس بۆ خۆی گەورە حەمدوسەنا. توان ژمەدەن لە چرا ئاوێتەی دووکەڵ بووە. توان ژمەدە لە چرا ئاوێتەی دووکەڵ بووە لەسەر باڵی پەپولە خۆشەویستی هەڵبووە. بێپەروا بە شەرابی ئەوینی خوایی مەستە جێژوان ئەدرەوشێتەوە بە سوورمەی سووتوی جەستە. ئازیزان بەر لەوەی دەستکەن بە قسە و باس با جارێ دەستپێشی بەرنامەکە گۆرانیەک بێ یەکێک لە بەرهەمەکانی کاکە سعدون. کاک سعدون چی بۆ ئامادەکردوین؟ وڵی با بەدڵی ئێوەی ئازیز و گەورە بێت. بەدڵی خۆتان چیتان پێخۆشە؟ فەرموو تەشریف بەرەسەر ستێژ و بەڵێ فەرموو. گەور بەردەوە گەرشاخ بە جاوی سووکی مەڕوانە وەڵە لەبەر تەعزیمی مەیخانە من هەر دڵێم پیری مغان بابێت
aman aman eydadeyda بخنده و پێکەنین و چاوی مەخموری دڵی بردم والله لە ئەو لە مەکتەب دەرزی سەحری خوێندوە بۆیەوە فێڵی لێ کردم مەیدادەیدا أي رفيقان مكان منعم أقر من بم درد مردم جانم ما نيدا ديدا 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 ميلنجينا شوار دوري مام كداينا خوتي لي مدى ما يشكينا سيزادة دوحام لي مكة واختيار بوم دوحام لي مكة ولجواني ديواري مكة اي بستو مشيريني دخري لسرد الماء بو بقري نانو اوام فينا اخري دوغر دكا سري كل ما ندماج دكم جاي خاتو زين من كمام والبندي قوالي زوا وشاروكاي يا وليريا دكتشي ورا مارنكا اي احا امشو لك فريا راوستاوا لبنجرة ضلي بكزا ديقا جرا في عبي بيدوست قرب الزرا اختيار بمدوعام لي مكة اختيار بمدوعام لي مكة ولا جواني بيوري مكة اي سيزاد وازم لي بينا اختيار بم وازم لي بينا شو جوان جندل مشجينا شوار دوري مام كداينا خوتي لي مدام ما يشكينا اي بستو ماشيريني دخري لسرد الماء وبقري نانو اوام فينا خبري اگر دوغر دكا سري كل ما ندماج دكم توي خاتو زين من كاقمام
سيزادة دوعام لي مكة واختيار بوم دوعام لي مكة ولجواني بيباري مكة لجواني بيباري مكة ويل جواني بيباري مكة هاي لجواني كتخاب يباري مكة سپاس دەست و دەمت خۆش بێت هەمیشە و دایم سەرکەوتووی سپاس مامۆستای گەورە کاک سعدنجان سڵاو گیانەکەمیت ئێوە بە ئاسڵ خەڵکی شوێن من کاکەی لای خانەقینم لای خانەقین بەڵێ. کوێ منتیقەکە بی زەبت ناوەکەی والله ئەوەی من نایەتە بیرم بەڵام پێما بێ لە دەوری و بەری منتەقەی لای مێخاس و مێخاس و عەلی خان و ئەو ناوە باڵە باڵە هەنێ هونەرمەندی ئەوێ ئەوانەی کە متەمەیزن کە بەناوبانگن کە ئەکتیڤن کێوشن هی ئەو دەڤەرە بە دێرینەکان و بە تازەکانی شەوە با بڵین بە کۆچکردەکان و زیندوکانەوە واللهی من ئەوەی ڕاستی بێت من چاومەڵێ ناو گوێم لە ئوستادی دەنگخۆش خوددادای عەلی بوو خوددادات عەلی بە ڕەحمەت بێ بەڵێ کێکە ئیتر گۆرانی بێژی کۆنمان هەبوو بەڵام من بیری نایە ئێستا خەلیل لە حافزەم نیم بەڵێ مامۆستا تەمەند درێژ بێ ئێستاش تۆزێک دیارە لە باری دەرونی و باش نییە هیوادارم لێرەوە چاوی ماچەکەم هیوادارم ئینشاءالله باش بێت و بێتە ناومان مامۆستا خەلیوەندی مامۆستا عەلیوەندی گۆرانی بێژ زۆرمان هەیە کاک ئازا خانەقینی کاک ئازا خانەقینی مامۆستا حەسەن دڵسۆز بڵێ بەڵێ ئەی ئەولاتر با بڕین بۆ کاک حەسەن هەیاس و کرماشان و بۆ هوندەرمەند حەسەن هەیاس بەڵێ بەڵێ کاک حەسەن هەیاس بڵێ ئەی لۆڕەکان ئەوەی ڕاستی بێت مامۆستا ئێمە کەلهۆڕین لۆر لەو دەبەرە نەبوو ناخەوتم بابچین بۆ وڵاترەوە وڵاترەوە قەسی شیرین کرماشان خوڕم ئاباد بڕین بۆ ڕۆژهەڵاتی ئۆکەی من زیاتر خۆشبەختانە گوێمەگرت لە مامۆستای پایە بەرز یادی بەخێر حشمەت لۆڕنەجات ئۆکەی تۆزە دەنگ هەڵبڕە مامۆستا ئۆکەی دیارە ئەو های پێوتم باشارەکە پێ لێرە باشە گیان ڕسمی ئەو هونەرمەندانە لە ماڵ هەڵواسیوە عکسەکانیان وێنەکانیان واللهی من تاکو ئێستا نەخێر بەڵام ڕسمی چەند هونەرمەندی هەڵواسیوە لە ماڵەوە ڕسمیان لە ناو دڵمایە چونکە هەمیشە دایم گویان لێ ئەگرم ئەوانەیە ڕسمیانەیە ناوەکانم پێ بڵێ لە ناو دڵتا یەکەیەکە بەخێرایی بەخێرایی حشمەت لۆڕنەجات حشمەت لۆڕنەجات مامۆستای پایەبەز حەسەن دڵسۆز چاکە زۆر علاقەم لەگەڵیا هەیە هەروەها مامۆستا خەلیلوەندی مامۆستا عەلیلوەندی خوددادا عەلی ئیتر کاک حەسەن هەیاس گەنجەکانی زۆر دەنگخۆشمان کاک دڵ شاجافمان هەیە کاک ئاریان کاک ئەرکان نەجەفی ئەمانش دەنگێکی دیارە کوڵاو و ئامادەن بۆ خزمەت بەخاک بیرکەرەوە من دایمە بۆ سانێم و بۆ هاوڕێکانم بیرکەرەوە شێت بیرچووە واللهی بڵێم چیم ستار دەشتی دەنگخۆش بەڕاستی خۆشەویستان ڕاڤۆ ئەم هونەرمەندە بە ڕێزە مسیە چوارجار ئاگام لێ لە تیڤەکانە ئەحمەد شەماڵ یادی بەخێر یەک جار ئەم گۆرانی خوێندووە مامۆستا سعدون 4-5 جار لە بەرنامە وتێتی کەچی ڕسمی ئەوی لە دڵ هەڵنەواسیوە ئەبێت تۆزە تەمرینی زاکیرە بکە زانام ئێش خۆشەوە بەڵام بیرە چوو ئەمە مێژووە باز کرێت من باسی خانەقینم کرد سۆری بەس ئێرە ئەو پیاوە ناو ڕۆحمایە بەڕاستی خۆشە دوگۆرانەکەی زۆر خۆش دەستی خۆش بێت ئێمە سپاس بۆ ئەم گروپە بەڕێزەکە و مسخایان بۆ کرد سپاس بە ئەو پیاوە بەڕێزەش دەستیان خۆش بێت کاکارزان ناوەکەی کە بە تاروینەوە گۆرانەکەی بۆ نوێ کردەوە مۆسیقای بۆ کرد بۆی ئامادە کرد یادادی بۆ کرد خۆزگە بمایە ئەویش بە گروپیشی ئاوە چەندەها بەرهەمی بەجێ بێشتایە بۆمان بۆ گەلەکەی لەداخەوە ئازیزانشینە خزمەت کاکە قاسم هەورامی کا قاسم خەڵکی شوێ هەورامانیت مامۆستاگیان زۆر زۆر سواز بۆ تۆ سواز بۆ بەرنامە جوانەکەت بە خێراتنی میوانە ئەجزاناکەم خێراتنی گروپی موزیکەکەم خێربێن سەر چاو خێراتنی گروپی هەڵپەرچەیەکەم کە لێرە ئامادەن دەستخۆشی بۆ سەربازە و نانە بۆ کامێرەمان و هەموو ئەو بەڕێزانەی کە زەحمەتێکیشن بەم بەرنامەیەوە من زۆر سواز من خەڵکی لادەیەکم لە هەورامان بە ناوی نارەنجڵە ناوی چی؟ نارەنجڵە
نارنجڵە بەڵێ لە شوێ بینی گوڵپ و بیارەیە بەڵێ ئەگەر شارەزابی بێگومان شارەزای خیرات شوێنە بیارە و تۆڵتر ڕاستەفەر ئەسڵ بە و باپیرانم خەڵکی کێمنەوە بێرواسن ئەگەر بزانی کێمنەوە بێرواسەکەوێتە هەورامانی ڕۆژەڵاتەوە بڵێ بەس خۆم لە شارەشکەی سیروان لەدایک بووتر وەکو چۆن بڵێ میکس کراوە باشە تۆ با بڵین بەرد و جوگرافیا کەوتیت هونەرەکەش وایە هەورامیش زانیت و سۆرانیش زانیت وڵای سواز بخوا لە کامانە خۆشحاڵی زیاتری بداکەیت طبعا هەموو زاراوەکانی کوردی زمانی کوردی زمانی دایکە بۆ من خۆشەویستە زمانی کوردی زمانێکی شیرین و خۆشەویستە بەڵام من کە مۆرکی زمانی خۆم باوڵێن زاراوی خۆم هەورامیە ئەتە زیاتر هەورامیەکە طبعا هەم لەقەبەکەش هەورامی نازناوەکە و بە هەمووی دڵخۆشم بە سۆرانی بە باوڵێن کرمانجی بە هەموو زاراوەکە لەگەڵ خوێندنەوەی شاری شاعیرەکان ناچۆنیت بینم زۆر باشە مامۆستا هیچ لە بێسارانی لە بێسارانی لە مەولەوی لە سەیدی فڵین لە میرزا عەبدولقاری پاوەیی وەلی دێوانە واللهی ئەوەی ڕاستی وێ شعرم زۆر لەبەرە من بەس ئیتر جەنابەت فەرمووچی بەرلەوەی کە داوای شارێک لەو شاعرانە بکەین هەر لە شوێنی خۆتۆ بڵێ ئێستا حەزەکەم زین چیت بۆ ئامادەکردوین ئەلێوای پێشکەشمانی کەیت بەسەر چاو لە خزمەتانە بەڕێزان بەرهەمی دووەم و کاقاسم هەورامی با فەرمێت قاسم خان بەرامبەری بیارە با منە بچمۆ قاسم خان وەی پشتی دیارە گیان لارۆ لەنجەکە وەی لە منۆ دیارە ئای لارۆ لەنجەکە وەی لە منۆ دیارە دەی لە منۆ دیارە قاسم خان وەی پشتی بیارە با منە بچمۆ قاسم خان بەرامبەری بیارە گیان لارۆ لەنجەکە وەی لە منۆ دیارە ئای لارۆ لەنجەکە وەی لە منۆ دیارە
من بتمو قاسم خان وي پشتی بیاره با من بتمو قاسم خان برانبری بیاره گیان لارو لنزکو وی لمنو بیاره آی لارو لنزکو وی لمنو دیاره قاسم خان وي پشتی بیاره با من بتمو قاسم خان برانبری بیاره گیان لارو لنزکو وی لمنو دیاره آی لارو لنزکو وی لمنو دیاره بس خوش دەست و دەمە خۆش بێت سەرکەوتوو بن هەمیشە و زۆر سپاس. ڕاستی گۆرانێکی خۆش بوو. زۆر سپاس چاومەچەکەم زۆر سپاس. عزیزان خۆشەویستان حەز دەکەم بڵێم کەناڵی دیمەن کەناڵێکە لەو کەناڵانەی کە بەڕاستی چاشی مەردایەتی لێ کردو بەلادا دوور و نزیک وەکو من ئاگاداری بم و زۆربەی زۆریشتان کە دەبینن بەڕامەکانیان بە ئاراستەیە کار دەکەن کە مای خۆشحاڵیە بۆ هونەر و هونەرمەندانی کورد. بەڕاستی ئەو کەناڵە ماندوونە ناسە بەرامبەر دەنجی ڕەسەنگی هونەرمەندانی گەلەکەمان زۆرترین بەرنامەی لە تەمەنێکی کورتا پێشەش کردووە ڤیۆگران و شەیدایانی میوزیک و ئاوازی کوردی خۆشحاڵ کردووە. لێرەوە دەڵێن نمونەی زیابێ کەناڵی دیمەن ڕاوەستا و پایدار بێ هەمیشە و دایم. تا قاسمیجان دەست و چاو خۆش و زۆر خۆش و گۆرانێکەکەت. زۆر سپاس مامۆستای ئەم گۆرانیە بە خێرایی شەیە وازە ئێمە 79 بۆ 80 ومانە کات بۆ ئێمە گۆرانی بێژ نەبووین. ڕاستە فەرمووی بە ڕیتمی شادیژێ قاسم خان وی پشتی بزەبەت ئەوسا عوسمانکێم نەیژە تا بە هەردوو تیمپۆکە و توێتی هەم بە باڵێنسان بە هەم بە شادیژ باوڵێ بەڵێ تاوانەوە ئەڵێ بام بچمەوە قاسم خان پشتی بیارە جارێک ئەڵێ بەرامبەری بیارە شاخی قاسم خان شاخێکە هەمەکەوێتە پشتی هەمەکەوێتە بەرامبەری یعنی کەوێتە بەشی پشتەوەی بەشێکی بیارە هەمەکەوێتە بەرامبەری بەشێکی تریش ئەوەیە مەسەلە ئاوا لە دۆڵێکایە بزەوت پێچی گرێتەوە زۆر زۆر ڕاست ڕاستە دەسوودەمە خۆش زۆر سپاس. خۆشەویستان ڕابەر و پێشەوای گەلانی هەند نەمر مەهاتما گاندی بەر لە مردنی وتەیەکی جوانی بۆنەوەکانی بەجێشتۆ و دەڵێ حەوشت بەبێ حەوشت زۆر خەتەرناک و بێویژدانیە. یەکەم سەروەت بەبێ ویژدان، بازرگانی بەبێ مۆڕاڵ، زانست بەبێ مرۆڤایەتی، سیاست بەبێ شەرەف، ناسراوی بەبێ کەسایەتی، پەرستن بەبێ خۆبەخشین بۆ خودا. ئەم حەوبڕگەیە زۆر جوانە، بەڵام ئەوەی زۆر سەرنجی بنی ڕایکێشاوە زانست بەبێ مرۆڤایەتی. کەسانێکەن بە زانا ناو دەبرێن لە تەکنۆلۆژیایە دەستێکی باڵایان هەیە، بەڵام هەر ئەو کەسانە بوونەتە مایەی ئەوەی کە مرۆڤایەتی لەبەرێک هەڵوەشت. تەکنۆلۆژیاکەی ئەو خزمەت بە مرۆڤایەتی من ناکە، خۆزگە بە زەمانی شەڕەشیر و شەڕەتیر و
بازۆڵەی دەست لەبەر ئەوە دوو جەسەد بەرامبەر یەک دەوەستان هەچ کەسە هێزی خۆی و توانای خۆی بەڵام ئێستا ئەگەر دەماچەیەک بدەیت لە دەست منداڵێک یا هەرزەکارێک یا هەرزەگۆیەک ئایا پیاوی پیاوانش خۆیان ناشارنەوە لەبەرەوە بەڵێ جوانە زانست بە مرۆڤایەتیەوە جوانە خەریکی زانستی پزیشکی بن خەریکی زانستی کشتتوکاڵ بن زانستی پیشەسازی هەندێک زانست بارگەرانی و ماڵوێرانی بن لەسەر کۆمەڵانی گەری گەرانی هەموو جیهان بەرەزان ئێمە لێرەوە حەزمان لە چای تازەیە لەگەر خانمی دیوانسەرا زەحمەت بکێشێت بێکە بە براکانە چامان بۆ بنێرێت ئازیزانم بەر لەوەی دەستکەنەوە بە گۆرانی بەر لەوە بچینەوە خزمەتی کاک سعدون کاکەیی زانای ئاینی کۆچکردو عەرەب شێخ ئەحمەد وائیلی ئەڵێ من العجائب الناس ينصت إلى فضيحة يهرب من النصيحة ئەم پەندە بەڕاستی بەسەر هەمومانە جێبەجێ بووە بەسەر هەمومانە بەرجەستە بووە ئەگەر کەسێکە زۆر خۆش بوێت ناتوانانی ئامۆژگاری بکەیت چکم لێ ڕاکە بەڵام ئەگەر وتی بۆ بکەیت و قسە و قسەڵۆک و ناو ناتورە زۆر بە خۆشحاڵیەوە دانیشە و جوێت لێگرێت هیوادارم هەمومان لە ئاقاری خۆمانەوە لە پێگەی خۆمانەوە خۆمان چاکەین تەداخلی ژیانی هیچ کەسێ نەکەین وە خۆشمان خۆمان بین لە ناوە بێنە دەرەوە لە ناوی خودی خۆمانەوە بێنە دەرەوە خۆمان ئاسی کردووە ناخمان شتێکە و بۆ دیەکەمان شتێکی ترە باتڵمان شتێکە و زاهیرمان شتێکی ترە ئەمە زۆر خراپە میزدیواجێتە لەگەڵ خۆتە ئەم دوو ڕوویە ئەم دوو نیفاقیە لەگەڵ خۆتا شتێکی زۆر خراپە هەر بۆیە من دەڵێم خۆزگەم بەو کەسانەی دەرەوە و ناخیان یەکسانە بە یەک معدەن کاکە سعدونجان چی ئەڵێ جەنابەت ئەو هەیە ڕێک مایکە کاڵگرەگە زەحمە نییە ئەو مایکەم بەرێ دەستان خۆش بێت دەست خۆش بێ مامۆستایی پایە بەرز پڕ بە ئەزمون قوربانت دەبم قسە شیرین خۆش ئاداب چاوت ماچ دەکەم ئەزەکەی منیت کاک سعدون گیانی شیرین بەر لە هیوایەتی گۆرانی و مۆسیقا تۆ چ جۆرە هیوایەتێک و خولیایەکی تر هەیە لە ژیانتە ئەوەی ڕاستی بێ من فیتەریمە کرد فیتەری پیشەوەر بووی لە ئۆتۆمبیلە بەڵێ اینجا فیتەری مەکینەی گەورە و با بڵێن هەن شۆفەڵ و مەکینە گەورەکان ئەوە هەر باش سایقی ئەوانەشم یعنی سایقیش چاکەزانم شۆفێریت شۆفێرێکی باشم اینجا سێرمە کرد نەخێر ڕەحمەتی باوکم یادی بەخێر وتی یان ئاسنگ یان وەتەر یان بێرەوە بۆ ناو مۆسیقا هەردووکوت هەیە یعنی بەسەوەی من بیزانم بێتەوە ناو مۆسیقا باشترە مردی باش بەوە بەجێ بێڵە دەست و پەنجەت بۆ نەماوە مێشکت بۆ نەماوە دەموچاوت لۆچ و مۆچکە وەرەوە بۆ ناو مۆسیقا اینجا لەوێ مامۆستای پایە بەرز وتی ئەگەریش نەزانم دەنگێکی سۆزێکت هەیە پێت ناڵێم ئەڵێم ئەلوێ بمێنە بەڵام ئەزانم کە دەنگێکی پێوەیە ئەتوانی خزمەت بکەی خزمەت بکە بە خاک خزمەتکە سپاس بۆ گەورەیت خۆشە دەنگت دەنگی خۆتە بەڵام ئومێدەوارم ستایلەکانش هەرکی خۆت بنیتر لە مەولا الآن تقريبا سرقسكي بريستان خريكي ألبومكم ألبومك هايش تراكا ديارة تراككم لادا كردم بحوت إيشي باش متى كردوا كالهورية سورانية هورامية بتمام قرانيكي بادينيش إن شاء الله أمر يعني أمر بوي كامل بيللاين جواني وتنوع بيت لەسەر وەرگێڕانی شعر لەسەر تەخمیسی شعر چەند مەقۆلەیەکەیە وەرگێڕانی شعر لە زمانێک و بە زمانێکی تر طبعاً ئەو پەیامە ناگەێنێ کە شەرەکەت وەرگێڕا لە هەر زمانێک و بە زمانی خۆت کوالەتەکەیەگەڕ پەیامەکە ناگەێنێ گۆرانی شاعر دەڵێ وەکو وایە فەرشێکە بە پشتا داخست بێت بالضبط وەرگێڕانی شعر لە عەرەبیەوە بۆ کوردی فەرشەکە لە پشتەوە داخست بێت ئەلوانەکە نابینی ڕەنگ نابینی بە من تێبینی حەمزە تۆفی ژەڵێت وەرگێڕانی شعر وەکو ماچی ئەو دوو پەنجەرە وایە دەم بنێ بە شوشەوە بەرامبەرەکەش دەمی نابێ بە شوشەوە بەڵام ئەو پەنجەرە بێنێ بەڵە پەنجەرە بێنە لەسەر تەخمیسیش بە پێنج خشتەکی کردنی غەزەلی شاعیران
کە غەزە لە دوو دیارە سێ دێڕی لەسەر ئەوچن پێڵن تەخمیس لەسەر ئەمە جوتراوە وەک ئەوە وایە نانی خۆت لەسەر سفری خەڵکی بخۆیت نانی خۆت بەری لەسەر سفری خەڵکی بیخۆیت دقیقاً منەتباریشی دەبیت منەتباری ئەبیت نانی خۆت خواردووە چیشەکەی بۆ خزمەتە چ ڕسیدی ئەو باڵێ بەتانی بەڕاستی ئینسان کە گۆرانی ئەڵێت ماماکان دەنگی چەند خۆش بێت چەندە بەتوان نابێت کە بەرهەمەکەی خۆی نەبوو بەتاکید لای جۆگر تۆزەکینە ینی منەتی نییە جۆگر پێشتر دەنگەکانی تری بیستووە بەرهەمەکانی نەخڵتی بیستووە جا لەبەرەوە کە من ئەو دەنگە خۆشمە بێ و ئەدایمە بێت محاوەلاکەم ستای دەکەژی خۆم بێ بەرهەمەکانی خۆم بێت سپاسی خۆشی گەورەی تۆکەم قوربانم چاکە ڕێک ئەو هەیە چاکە بۆ تا چاکە دەخۆی بانگ دەکەنەوە بۆ گۆرانی من ئەمەوێ ناوبڕێ وەرگرم بۆی بێسراحەت چاکەمان خۆین دوای بانگینەوە بەرەزان ناوبڕێک و دێن وڵاتان ئینشەڵڵا ئازیزان دووبارە سڵاو کاکە سعدوجان بەرهەمی دووەم چییە؟ گۆرانێکی هەڵپەرکەیە شاد هیچەیە گۆدانەکە ئاوازی خۆمە شعری مامۆستایی پایەبر جەماڵ ئەرکەوازیە لێرەوە چاوی ماچەکەم خەڵکی لای خۆمانە خانەقین سڵام بۆی هەیە ئاوازەکەی خۆتە ئاوازەکان خۆمانە ئێوەدارم بەدڵی ئێوەی ئازیز و کەناڵ مێدی خوا خۆشەویستان فەرمونون ئێوە و کاک سعدون و بەرهەمی دووەمی با فەرمێت جواني ودلمي هر خود جواني ودلمي نويا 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 اي نويا ونكريا نويا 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 وي نويا ونكريا اريشن بالا برز شقلي قوناي شكيا ديت ماشي كريا مال باوكا كيرميا قولوا قولوا قولمي قولوا قولوا قولمي خنجل فرا ودلمي نازار بويل كلمي يا شادم وبالا هر خد جواني ودلمي هر خد جواني ودلمي برزي برزي قول برزي برزي شنا شناري برزي قول برزي برزي شنا شناري برزي ويكسر خانقي قشتي وجاري تزي درمان تولرزي تنيا خدوة من فرزي قول قول قولني خنجل برا ودلني نازار فيل كلني والشادم وبالاد هر خجواني ودلني هر خجواني ودلني خاص خني كردي تخدا هم بخنوات والله خاص خني كردي تخدا هم بخنوات وي عزيزي لاي عزيز خدا وبنوات جيت خدا وبنوات ما خدا وبنوات قولوا قولوا قولمي قولوا قولوا قولمي كنجل فرا ودلمي
نازار پۆی لە کڵمیە ئەی شادم و باڵات هەرخوا جوانی وە دڵمی هەرخوا جوانی وە دڵمی فشانم گڵە بۆ کەم فەشانم من هاوساگەی خۆدانم گوڵە بۆ کەم فەشانم من هاوساگەی خۆدانم وەی چۆپیەکەی دەست با تەست دەرکەی لە گیانم دێتە دەست وە داوانم ماوانەگەی ماوانم هەی گوڵوە گوڵوە گوڵمی گوڵوە گوڵوە گوڵمی خنجەڵ فەڕەوە دڵمی نازارە پۆی لە کڵمی وەی شادم وە باڵات هەرخوا جوانی وە دڵمی هەرخوا جوانی وە دڵمی وەی شادم وە باڵات هەرخوا جوانی وە دڵمی هەرخوا جوانی وە دڵمی سپاس دەست و دەمت خۆش بێت کاک سعدونجان هەمیشە دایم سەرکەوتوو بیت سپاس بۆ گەورەیت بە خۆشی بمێنێ بە زوڵاڵی بمێنێ سپاس بۆ گەورەیت دەستا خۆش بێت کاک سعدون بە خێرایی چی تێ بۆ کاک قاسم پێی بڵێ والله کاک قاسم البەتە من یەکێکم لە عشاقی دەنگی ئەو ڕۆژێکیانیش لە خاکە تەجیلمان بوو ئاغای خالقی لێرەوە چاوی ماچەکەین وتی تاتوانن ئاگداری ئەو قڕگەی ئەو کڕە بن نسبێکی باشی بۆ بکەن و خاوەن قڕگێکی جوانە خاوەن هەستێکی جوان ئەحساسێکی جوانی پێ لێرەوە چاوی ماچەکەم قاسم هونەرمەندە سپاس بۆ تۆش کاک قاسمیش سەرکەوتوو بێت هەمیشە و دایم بەردەوام بێت لە خزمەت ژنەری کوردیە ئازیزان چەند بێتێک دەخوێنینەوانێ بەر لەوەی بچینەوە لای کاک قاسم ئەم کۆپلە شەعرانە لەسەر ئەساسی ئیستنکار دامەزراوە واتە پێچەوانەی دید و بۆچوونی شاعرانی تر یا ئەو کەسانەی کە جۆرێک لە جۆرەکان لە ژیان تێگەشتوون سوڵتە بە هەموو شتێک دەزانن گەنجێتی بەهاری تەمەن بە هەموو شتێک دەزانن مەستی و بادەنۆشی بە هەموو شتێک دەزانن ئەولاد بە هەموو شتێک دەزانن بۆ جوانی بە هەموو شتێک دەزانن بەڵام بە پێچەوانەوە هەموو ئەمانە کەوتونتە بەر فەنا واتە لە دوای بەهار پاییز میراتگیرە واتە لە دوای لاوی پیری میراتگیرە ئیلە ئاخری بەلووتکەوە بەفرت نەدی چەند سەرسەخت بوو وادەی خۆی بەلووتکەوە بەفرت نەدی چەند سەرسەخت بوو وادەی خۆی کە خۆر بۆی هاتە مەیدانێ لە دامێنیش هەڵات و ڕۆی سرم سوڕماوە لە بەلبەل بە وەرزی گوڵ دڵی شادە سرم سوڕماوە لە بەلبەل بە وەرزی گوڵ دڵی شادە آخر خەزان میراتگیر بێت بەهار و باخچە بەربادە پرسیم لە پیری مەیخانە ئەرێ لالۆ چۆنە مەستی وتی بەخوا بێهۆشیە ئەگەر مەستی ئەگەر پەستی گەواهی عشقی بێگەردە بێستون و نیگار و نەخشی شیرین ئەسیری دوولا بوو کەچی فەرهاد گیانە بەخشی پەپولەیەک لە جۆچەمێ سوورمەی باڵی کەوتە لەرزە
پەپولێ لە گوێچەمێ سوورمەی باڵی کەوتە لە ڕزە کە ئاوی کرد بە ئاوێنە بوو بە قەوزەی ژێر قەڵمەزە وەجاق کوێرێ حەو حەجی کرد باغی ژیانی بەربگرێ وەجاق کوێرێ حەو حەجی کرد هەتا ئەولادە جێی بگرێ لە گۆڕی بابی نووسرا بوو هەموو کەسێ ئەوێ بمرێ بەڵێ بەڕێزانشینەوە خزمەت میوانە عەزیزەکان سپاس بۆ ئێوەش سواسان دەکەم ئەوەشمان بیر نەچێ هاوڕێی دێرین و خۆشەویست کاک عەبدولغەفار بەڕاستی ماندووە بۆ ڕێخستنی بەرنامەکان پیاوێکی خەمخۆرە هەندێک جار و زۆر جاریش نەک هەندێک جار ئەو گوڵبژێری هونەرمەندەکان دەکا و دەستنیشانیان دەکات ئێمە سپاسیەکەین هیوادارم کەسیش گلەی لە ئێمە نەکات ئیشەڵڵا ئەگەر ئەم وەرزی پرۆگرامش تەواو بوو لە هەچ بەرنامێکتان منتان بینی و بەرنامەم هەبوو دڵنیابن من کەس بێبەش ناکەم و ئەوانەشی تا هاتون تا ئێستا هەموو جەدەسان دیارە سپاس بەخوا بوو هەموو لایەک کا قاسم گیان بەرهەمی دووەمە چی ئامادە کردو بەمان فەرموو بەڵێ مامۆستاجان چی ئامادە کردو بەرهەمی دووەم وڵی بەرهەمێکی شادە هەری ناوچەی خۆمانە ناوچەی ئەورامانە مامۆستاجان ناوچەی خۆتان بەڵێ بەڵێ چێوجەتی پێشتر ئەوەی ڕاستی بێت دەمەودەم وتراوە وەکو جەنابتان شارەزان نزان خاونەکەی دیار نییە هەر شتێک کە فۆلکلۆر بوو ئیتر با بڵێن خاونەکەی نازانی شەیە دەمەودەمە وترێت ئیتر بەڵام مۆرچی ئەو میلەتەیە هەر بەرهەمێ خاوەنەکەی دیار نەبوو چەتە خانەی فۆلکلۆرەوە شتێکی ڕاستە بێگومان بەڵامی تر شەکر لە کەلام تابێ ببوورە مامۆسای پایدار مامۆسا عوسمان هەورامی توێتی لەگەڵ مامۆسا جەمیل لەوسویە لەگەڵ کا حەمەحسەن کێمنەی و کاک شەفیع کێمنەی و ئەوانەی پێشووتریش جی لێ بێشەوان هونەرمەند عەلی لە هونەرمەند مام هەیەر و ئەمانە جی لێ پێش مامۆسا عوسمانەوەوان بوون ئەوانی شەم گۆرانیان وتووە ئیتر هیوادارم بەدڵی تو بەدڵی ئەو بینێرە بەڕێزانەوە هەروە دەبێت من دڵنیام کە بەدڵی هەموو لایەک دەبێت خۆشەویستان ئێستا شەشینە خزمەت گۆرانی دوێمی کاک خاسم با فەرمێت دەگیان شیرین تر من هیچ شک نبردمیه دەگیان شیرین تر هیچ شک نبردمیه دام لڕێی خوا نەزرەکەی تۆ کردمیه دام لڕێی خوا نەزرەکەی تۆ کردمیه کرمانێ نەزمەکە وێمانەوێ کرمانێ بەزمەکە وێمانەوێ ئەرپەی تۆ نەبوو ئێمە پەیشێمانەوێ ئەرپەی تۆ نەبوو ئێمە پەیشێمانەیە
ئای سوورە هەراڵێنێ کرمان کرمانێ نەزمەکە وێمانەوێ کرمان کرمانێ نەزمەکە وێمانەوێ هەرپەی تۆ نەبوو ئێمە پەیچێمانەوێ هەرپەی تۆ نەبوو ئێمە پەیچێمانەوێ من جحوي يرداني أرزو من ديمي أي جحوي يرداني فراوان خيلي من تصوتم كرداني فراوان ويتصوتم كرداني كرمان كرماني نظمكي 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 ويمانوي كرمان كرماني نظمكي ويمانوي ربيتو نبو إما بيشمانوي ربيتو نبو إما بيشماني دەست و دەمە خۆش بێکا قاسم زۆر خۆش زۆر سواز مامۆستای خواوی بنوەڵا ئەم شەوەکان گەرم و گوڕن بەرهەمی چاکتان ئامادە کردووە دەستان خۆش بێ هەروژی مامۆستای کا قاسم گیان بە خێرایی لەسەر کاک سعدون چی دەیەبیڵە بە خێرایی حەزەکەی ڕخنەی لێ بگرە وەڵاهی تاکە شتێکە هەم بێ ڕێز و خۆشەویستیە برای عزیزی منە ینی وەک مجاملەی تیان نەبێ ئەتوانم بڵێم لە جێ برا گەورەکەم دامنەوە زۆر زۆر خۆشەویستە لەلام کاک سعدون بەڕاستی یا ڕەبی پایەدار و تەمەند درێژ بێ هیوای کاری جوان و هەمیشە وەکو چۆن کە کاری جوانی کردووە بێ مجاملە دووارە کاری جوان و جوانتر کاری ئینشاءالله تەمەند درێژ و لەرساغ بێ ئێوەش دوو دەنگی خۆش و دوو نەرمەندی ڕەسەنن نمونەتان زیابێت لەگەڵ تۆی مامۆستای گیان لەگەڵ توی لامان دڵنیان بینەرانیش ئەم شەو زۆر خۆشحاڵ بوون بە دەنگی ئێوە زۆر سپاس کا قاسم من جاری وایە کە هیچ گۆرانیە لێ قەڵمم پێ بێ یا ڕسمەکەم بێتاقەتی وێنە یا شتێکە نووسم تر تاڵ و کرمێ لەسەر خۆتانە لە کاتی وایە کەشتە بزانە ئەم چوارینێ بکە بە ئاوێنە چیتیا بینیت شین لەگەڵ شەکرا و نابەرانبەرن شین لەگەڵ شەکرا و نابەرانبەرن یەک بۆ پرسەیە یەک بۆ دڵبەرن بەس هەر لەو جوانە قاتەکەی بەری پۆشاکی کوردی شین و شەکەری ئەی ماشەڵڵا دەست خۆش چەپڵێک مامۆستا من بەخۆشتم وت من زۆر زۆر معجیبی نووسینەکانی تۆم بەڕاستی زۆر زۆر ینی نووسینەکانت زۆر جوانن خوای جان تەمەنی درێژکە ئینشاءڵڵا من هەر توانمەوە نەبڵێم لە ساغی ئەمە کاک سعدون کاکەی تیابینی ئەم چوارینەیە بەڵێ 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 شین لەگەڵ شەکرا و نابەرانبەرن یەک بۆ پرسەیە یەک بۆ دڵبەرن بەس هەر لەو جوانە قاتەکەی بەری پۆشاکی کوردی و شین و شەکەری بژی بە تەواوی زۆر جاوێنات کردو چاوت ماچەکەم خۆشەویستان بەر لەوەی بچینەوە خزمەتی کاکە سعدون مامۆستا سعدون کاکەیی حەزەکەم ئەگەر ناوبڕێک وەرگرین و دوایی بە ئیسراحەت قسە لەسەر گۆرانیکی سێ قۆڵی بکەین خۆشەویستان ئازیزان ناوبڕێک و دێنە وەلاتان ئینشاءالله بەڵێ خۆشەویستان بە ئێستا بچین گۆرانیەکە بڵێن بە سێ قۆڵی بۆ ئومێدەی جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت فەرموون
هري هواي بان وبايان شناي داري بي هواي بان وبايان شناي داري بي تاكيداني شيم لصاي غريبي تاكيداني شيم لصاي غريبي عيل عاميني عامل سجوانايا عيل عاميني عامل دخانايا بلا انجم الروح ضل بد حيرانا بلا انجم الروح ضل بد حيرانا صلشايم يارو شرين تير للشرين خايم يارو شرين تير للشرين خايم لدر ما لقايد مسيم وفايم لدر ما لقايد مسيم وفايم شمال بيدلي باوان وهردولايم شمال بيدلي وهردولايم شيكرو تبونا وتوه من وشيكرو عزيز تبونا وتوه لي عيل منا خان ويل سوجوان عيل منا خان ويل سوجوان سرزاد قرت عزيز وكوني قبان سرزاد قرت وكوني قبان دمينايات برمس في برخين كم خوف دمينايات برمس في برخين هركام يشاندين يا اخوان بخير بين هركام يشاندين بابين بخير بين عيل اميني امين ثقنايا عيل اميني امين سنجوانايا بلا انجم الروح ظلم وضحيرانايا او كراسة عرايا هرلت وجوانايا شنت شنيقايم لو ما قصايم شنت شنيقايم شناني مليلي لا يسر ونيقايم شناني مليلي لا يسر ونيقايم أريقار ميلاقايد وكاسي دايدا أقار ميلاقايد وكاسي دايدا بتشوف السينة تنخلط يايدا بتشوف الزينة تنخلط يايدا
مجنونك وعزيز بسم سرامان من مجنونك وعزيز بسم سرامان دي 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 آيل من خان ويل حلو خان آيل من خان ويل حلو خان سرزاد قرت وعزيز وكوني قبان سرزاد قرت وكوني قبان دردشي دامي درماني نكير دردشي دامي ليلي درماني نكير شمال ببري فستاني نكير شمال ببري فستاني نكير عين عميني عمين دقنايا عين عميني عمين سجوانايا بلا انجن دروايا طلبوا حيرانايا وكاس الشينايا هر لخ جوانايا او غير سمورايا هر لخ جوانايا دەستان خۆش بێ لە شتان ساغ بێ فەرمونون مادانیشینەوە کاک سعدونجان خۆشحاڵ بووم ئەم یادگارم لەگەڵ ئێوە شاتۆمار کرد عەزیزەکەی من ئێمە کولتورەکانمان تێکەڵە لەگەڵ کولتوری فارس و لەگەڵ گەلانی عەرەب گەلانی عەرەب بەهۆی دینێکی هاوبەشەوە گەلانی فارسیش وەکو نەژاد وەکو ئەساڵەت وەکو خوێن و دەمار کە هەمومان ئاریاین ئاری ڕەگەزین هەرچەند بە ئێماڵێن هەند و ئەوروپی بەڵام لەگەڵ عەرەبی شانزیشین عەرەبی ڕەسەن نەکاوردە لە عەرەب ڕەسەنەکان کۆمەڵە دەنگی زۆر عەجایب هەیە دەنگی یعنی بەڕاستی ئەکرێ یاد کرێنەوانەیە کە ئێمە چەندەها جار گوێمان لێگرتوون گوێبیستیان بووین لە تیڤەکانە لە گازینۆکانمانە یەکێ لەو دەنگانە زوورە حسێنە یەکێ لەو دەنگانی تر ناظم غەزالیە یەکێ لەو دەنگانی تر گۆبانچیە یوسف عومەرە ئێمە گوزارشتێکمان وەرگرتووە لە جەنابەت کە گوایە دەنگت نزیکە لە خوالێ خۆش بوو ناظم غەزالی و پێمان خۆشە ڕاستەوخۆ بۆ ئێمە بۆ بینەرانیش ئەگە تیکەیەکیش بێت دڵمان پێی خۆشە بێت ئەو زەحمەتە بگەشە فەرموو ئەو مایکی گۆرانەکەی فەرموو عيرتني بالشيب وهو وقار عيرتني بالشيب وهو وقار ليتها عيرت بما هو عار يابا عيرتني بالشيب وهو وقار ليتها عيرت بما هو عار إن تكن شابت الذوائب مني يا ابويا فالليالي تزينها الأقوار پێما بێ با دەرێ سوپرایزی بکەم
کا قاسمیش دەنگی لە من خۆشترە بە ئەوش کۆپلێکی بخوێنێ ئەمان تازە بوو نەمزانی بوو هەمشی وعيرتني بالشيب وعيرتني بالشيب وهو وقار وليتها وعيرت بما واروا وإن تكن شابت ذوائب مني وإن تكن شابت ذوائب مني وفالليالي تزين الأقمار ليلة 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 وتعيرني عجب الشاب ليلة ليلة دەست و چاوتان خۆشە بەڕاستی زۆر خۆش من تەسەورەکەم ئێوە ئەتوان قاریئیش بن ئەتوان قورئانیش بخوێن قورئانی پیرۆست ئەنی زۆر شینی تیا بوو هونەری تەحویلات لە دەنگتان ئاینە خاوەنەکەی وتان زۆر زەحمەتی تیا بوو زۆری مقامەکە زۆر بە ئاسانیش دەرەخەتی هاتن ئێوە خۆشەویستان ئەچینەوە خزمەتی کاکە سعدون کاکەی با بەرهەمی سێمان پێشەشکا کاک سعدون گیان چی ئامادە کردوم جارە تۆ برای گەورەی چاوت ماچ دەکەم با جمهورەکەم و کەناڵە جوانەکەم لەگەڵ ئەم ستافە جوانە ئەوانەی لە پشتی کامێرن ئەوانەی لێرن قبولکەن من نۆکەری ئەو پیاوە جوانە بکەم لەبەرەوە ئەمە نەخۆشمەوێ بەقەت هەردوو چاوم تاجی سەریەمێت سپاس دەکەم کاکە ورانی ئێستا حەسەن زیرەک بوو بەڵێ حەسەن زیرەکی گەورە خاوەن 1200 گۆرانی نازانن بەدەم ئاسانە ئەمە ئەگەر دانیشی و ئەگاتە سین بە شوێنەکە دانیوانێ هیوادارم بتوانم خزمەتی ئێوەی گەورە بکەم کەناڵە جوانەکەم لە من گەڵناردن لە ئێوەش بۆن کردن یاخوا سەرکەوتوی هەمیشە و دایم
يانا لخزاني كرمت هاتوم بمدي ماتشي سندم بشكوي بالات لما الله بدرناتشي يانا لخزاني كرمت هاتوم بمدي ماتشي سندم بشكوي بالات لما الله بدرناتشي خوفت نبيل يميلي ومن عشقي في قلم وقاين دل خاين باشوف هلا دوراتشي يا ريار تا خلوة أنجوا خيراب لسر خيرت خير يبكى بملي وتاباري لسر لاتشت خير يبكى بملي تاباري لسر لاتشت أنقصت الدارزي زلفت خياتي أنقصت الدارزي زلفت خياتي روحم كيشكتي ورا ورا ودوري والطي روحم كيشكتي ورا ورا وهاي دوري بالطي ورا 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 خانمي ما زاد غاد تخوا ورا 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 خانمي ما زاد هاي وي هردوك مرة وارتو مرة شوخي ما زاد قصت الدارزي وصلفت عوريشم قصت الدارزي صلفت عوريشم وي خدا نمكوجي مزادر جان دايما للاد اي خدا نمكوجي مزادر جان من دايما للاد تورا ورا ورا خانمي ما زادت ورا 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 خانمي ما زادت ايوي هردوك مرة ورتو مرة شوخي ما زادت دركو دروازي تشيب كما خنازان بوتشي داخرا واليم أبشلو مالا قولي داوك فيهم أبشلو مالا قولي داوك فيهم ويدركو دروازي نازان داخرا واليم ايدكو دروازي لبرتشي داخل عليم ورا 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 خانمي ما زادر تخوا ورا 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 خانمي ما زادر ايوي هردوك مرة وارتو مرة شوخي ما زال
سپاس دەست و دەمە خۆش بێت کاک سعدونجان نمونەت زیابێ هەمیشە بەردەوام بیت بەڕاستی گۆرانەکەت خۆش بوو دەست و دەمت خۆش بێت سپاس بۆ گەورەی جەنابتان سوێنێکیشدا سوێنەکەی خستیت وتی تخواوەرە نەشات نەشات ئاپەندێکی کوردی ئەڵێ ئەگەر کە هاتە بوو لێی بن و نەهاتیش بوو هەر بن و بۆچی کە هات بۆ خۆی دێت تۆ لێی بن و کە هاتێ بوو لێی بن و ئەوێت نەهاتیش بوو هەر بن و چکم ڕاشکە بە دوای نایەت کە نەهات هەردوو حاڵەکە بنوین باشێم باشە باوکم سپاس بۆ گەورەی جەنابێت سپاس بۆ گەورەی خۆشەویستن ئازیزان ئەچینەوە خزمەتی کاکە قاسم بە دەنگە زوڵاڵەکەی بزین بەر لەوەی دوابەر هەمان شەشکات حەز دەکەم لە چەند ڕستەیەکە لە چوارچەوەی چوار دێڕات جێگەی ئەو بە ڕێزانم بکەیت تۆ چۆنە هەڵسەنگان ئەمشە و ژەنیارەکان وڵای جاما مەسا ئەوەنە جوان و ئەوەنە گەوران ناتوانم لە چوار دێڕات جێگەیان کەمەوە بەڵام هەمویان تاوان هاوڕێی خۆشەویست و برای خۆشەویستی منن لە گەورە و تاگو بچووکیان بەدەر لە هاوڕێتیان ژەنینەکانیان چۆن بۆ ئەم شۆ تەسەوەری چی دەکرد بەڕاستی نمونەن ینی نمونەی مۆسیقین بە مانای کەلیمە بەوان بە مانای وشە من هیچ شتێکم نییە بۆیان تەنها ڕێز و خۆشەویستیم هەیە بۆیان چاوی یەکە بە یەکەیان ماچەکەم دەستیمان و بوونیان نەگوشم یا ڕەبی خی گەورە دەست بگرێ بە باڵتانەوە و تەمەندان درێژ بێ لەشتان ساغ بێ ئینشاءالله لەگەڵ جەنابێت زۆر سوپاس لەگەڵ جەنابتان گەورەی ئێمەیە خۆشەویستی ئێمە مامۆستاگیان جەنابێت کاگە سعدون مایکەکەی هەڵگرێ ئەو بەرامبەر ئەو خوشکبرایانە چی هەڵێت ئەو گروپی هەڵپەرچیە بەرامبەر ئەم پەپولانە ئەو ئەستێرانە ئەستێرە گوڵ بەڕاستی ئەم شەو نازانم لە ئەڵخەکەی ئێمە زۆر ئەنەرجیان بەرز بوو سپاسی گەورەیانەکەم سپاسی کاکڕێوارەکەم کە هەمیشە و دایم لەگەڵیانە ماندووە دەستیان خۆش بێت نمونیان زیاد بێت و هیوادارم طبعاً ئەمەوێ پێشنیارێکم پێش 2 مانگ لەگەڵ منا کلیپێکیان بوو سپاس گەورەیتانەکەم ئێوە جوانن ئێوە عزیزن تەمەند درێژ بن سپاس بۆ گەورەیتان زۆر جوان بوون ئەم شەو مامە میدیا هەمووتان جوان بوون ڕێزان منیش دەستخۆشبوون لە ئەو برادەڕێنی ترەکەم کە لە پشتی کامێرە و لە مۆنتێر و ئەمانەی کە وەک سەربازی ون ناو دەبرێن دەستیان خۆش بێت ئەم شەویش جەوران کێشا داهێنانی خۆیان کرد لە وێنەگرتن و لە ئینارە و لە ئیزاءە و لە ڕووناچی و لە نەخشاندنی ڕەنگەکان بە جا بە گوڵۆب بێت جا بە ڕاخەر بێت جا بە سروش و چیمەن و بە کاروان سەراکە بێت نمونەیان زیابێت ئازیزان خۆشەویستان دوا بە دوای گۆرانێکی کاکە قاسم ئەڵێن ئەگەر ئەمری ئامانەت باقی بێ تا ژوانێکی تر تا دیدارێکی تر تا شەوشەرێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ عادت من قرتين
دم ليلي لسر قردانيني أري ليلي ليلي وميل ميلي أري ليلي ليلي وميل ميلي برزو سويلي سويل برزل تخوى ليلي خاني تاكي متاوية يشون الصنو والله دماغ سياوية يشون الصنو ليلى غير دسي هالية شوطة صحير ليلي ياني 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 بصوز وسيري بصوز وسيري من كسمني ليلي جتو عزيز سيري من كسمني ليلى جتو عزيز سيري ليلي ليلي ليلى بينجنية ليلي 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 ليلى بينجنية تبراك وبمري ليلى بونا مدواني تبراك وبمري ليلى بونا مدواني داي داي بونا مدواني من نزانا بقردون ليلي ياني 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 مينو مالو بيمي مينو مالو بيمي كرومنا أمي ليلى جاواتي ويمي كرومنا أمي ليلى جاواتي ويمي أري ليلي ليلي ليلى باشك يمي أري ليلي ليلي ليلى باشك يمي لقوني سورو ليلى وما عاشق يمي لقوني سورو ليلى وما عاشق ديدك وما عاشق يمي خاتو قلاوير ويا بيكي بنسيب يا خاتو قلاوير وي او بجنو بالد رجال هاتو هاتو لدورو بكراسي زردو سورو هاتو هاتو لدورو بكراسي زردو سورو هر وكوناني تيري درقي دم تنورو هر بيصوناني تيري درقش دانا تنور هي نجيبي وين نجيبي نجيبي وين نجيبي ودردي من تبيبي ودردي من تبيبي أتخوابم داري ماشي وانا مرم لغريبي تورابم داري ماشي ديوانا مرم لغريبي وانا مرم لغريبي
بەرنامەیە بە سپۆنسەری کۆمپانیای دیناری عێراقی پێشکەش کرا.